بینەرانی خۆشەویستی NRT، ئەم کاتەتان باش. من سەردەشت غەفور، ڕاهێنەر لە بواری فریاگوزاری سەرەتاییدا، لەگەڵتانە بین بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێی کە سەبارەت بە فریاگوزاری سەرەتایی بۆ شکاوی. بەڕێزان، شکاوی بە پێناسێکی کوردی دەست پێ بکەین، درز یان جیابوونەوەی ئێسک پێوتێ شکاوی. شکاوی تەسنیفەکرێت، دابەشەکرێت بە سەر چوار جۆر شکاویدا. شکاویمانەیە ئاڵۆزە، هەیمانە هاڕاوە، هەیمانە کراوەیە، هەیمانە داخراوە. ئاڵۆز لەگەڵ هاڕاوە لە کاتی حادیسەی زۆر بەهێز و ڕووداوی کتوپڕ و نەخوازراوی زۆر بەهێزا ڕۆیات کە زۆر ئاڵۆزە، هەردوو شێوەکەی تایە، هەم کراوە هەم داخراو. ئێمە لێرەیە بەس باسی دوو شکاویەکەن، ئەو شکاوی داخراوە لەگەڵ شکاوی کراوەیە. لە پێشا شکاوی کراوە باسەکەین. شکاوی ئێمە هەدەفمان چیە لەوەی کە باسی فریاگوزاری سەرەتایەکەن بۆ شکاوی؟ هەدەفی ئێمە لەوایە، مەبەستمانەوەیە کە ئەو ئێسکە جێگیر بکەین کە لە یەک نەخشێت تا گەێنێتە خەستەخانە. جێگیرکردنە، تەسبیتکردنە، تەسبیتی شوێنی شکاوەکە ئەەکەین. ئەگەر تەسبیتمان کرد، ئەو شوێنە ئێسکەکە لە یەک ناخشێن، ئەو کاتێک کە ئەگیرێتەوە لە خەستەخانە لە گەچەکرێت بە شێوەیەکی تەندروست و باش، ئێسکەکە یەتەوە جێگەی خۆی. ئەگەر هاتوو ئێمە تەزبیتمان نەکرد، لە شوێنێکی کەوە تا گەێنرێتە نزیکتی بنکەی تەندروستی، ئازارێکی زۆر زۆر پەیدا کاتەوە کەسە خوێنبەربوونێک، ئەگەر خوێنبەربوونی کراوە بێت، خوێنبەربوونێکی زۆری لێ دەردەچێت. و هەروەها لەم کاتە پێویستە ئێمە پێویستمان بە تەسبیتکردنی شوێنی شکاوەکە هەیە بە چەندین مادە، ئێستا باسییانەکەین. وەکو بڵێن ئەو کاتە شتی سەتایی کە لە بەردەستا بێ، وەکو مقەبا قایم بێت تۆزێک، یان لە ماڵەوە تەختە، یان ئەگەر بۆکسی فریاگوزاری سەتایی پێ بێ، splint، ئەمانە دەوری ئەوە بینن کە شوێنی شکاوەکە تەسبیت کرد، کەمترین جوڵەی هەبێت. ئێمە چۆن زانین ئەم کەسە شکاوە، ئەو شوێنەی شکاوە یان لە جێچوە؟ دوو بابەتی جیاوازن، شکاوی لەگەڵ لە جێچوونە. شکاوی بۆ ئەناسێتەوە کە ئازارێکی زۆر زۆری هەیە، ئاوسان لە شوێنی شکاوێکە ڕوئەیە، ئازارێکی زۆر زۆری هەیە، ئەو شوێنە فرمان لە دەسەیات، بۆ نمونە ئەو شوێنە قاچ بێ یا دەست بێ، فرمان لە دەسەیان، ناتوانێت بە هیچ شێوەیەک بیجوڵێنێ. لەو کاتە ئێمە وا هەستەکەین ئەم کەسە ئەو شوێنەی شکاوە کە فرمان لە دەست بە ئاوسا بێت، ئازارێکی زۆر زۆری هەبێت. ئێستا لەگەڵ هاوکارم کاک ئاسۆیە پێشان تایان دەین چۆن چۆنی تەسبیتکردنی شکاوی داخراو، ئەو شکاوی کە داخرا بێت، چۆن چۆنی تەسبیتێکەین تا ئەگەێنێتە خەستەخانە و کەسی پسپۆر. لەگەڵمانە بن ئێستا بۆ نمایشە. بەڕێزان، ئەمە لێرایە دەستەکە فرمانی لە دەست داوە، ئاوساوە، لێرە شکاوە، شین بوو مۆرە بێت و ئازارێکی زۆر زۆری هەیە. نابێت بە هیچ شێوەیەک ڕاستەوخۆ دەست لە شوێنی شکاوەکە بین، چونکە ئازارێکی زۆر زۆری هەیە. بێ دڵنەوەی کەسەکە بکەین، پێی بڵێن هیچ نییە، بەسیتە، ئێستا چارەسەریەکەین، زۆر ئاسایە. لەو کاتە هیچ نییە، ئاسایە، ئێستا چارەسەریەکەین. ئەبێ بەردەوام دڵنەوەی ئەو کەسە بکرێت. شکاوەکە ئەکرێتە بینی دوو joint ەوە. بەڕێزان، ئەمە joint ێکی کە لێرایە، ئەمەش joint، هەموو joint ئەمانە کە لە خۆڵا هەیە. شکاوێکە ئەکرێتە ناوڕاستی دوو joint ەوە، لەبەرەوەی کەمترین ئازاری پێبگا و کەسە تەسبیت بکرێ. بە سادەترین شت دەست پێکە کە مقەبایەکی قایمە بەو شێوەیە. بەڕێزان سیرکەن، بەو شێوەیە لەژێر دەستی دانرێت، لە joint ی یەکەمەوە بۆ joint ی دووەم شکاوەکە کەوێتە ناوڕاستەوە، یان شکاوەکە لێرا بێ ئەکەوێتە ناوڕاستی بەو شێوە. دوای بە bandage ئەپێچرێتەوە بەم شێوەیە لە ناو لە پێوە بەم شێوەیە. بەڕێزان، ئەمە سادەترین جۆری تەسبیتکردنە کە تۆ لە سەفرەی یا لە دوور لە خەسەخانەی تا بنکەی تەندروستیت، بەم شێوەیە تەسبیتەکرێ تا ئەگەێنرێتە بنکەی تەندروستی. بەڕێزان، بەم شێوەیە. دوایەوە ئێستا باسی ڕیباتی مسەلەس دەکەین کە ئەکرێتە مل، بەم شێوەیە کە تەسبیتەکرێ. ئەمە بۆ شێوازێک ئەگەر تەختە بێت، بەم شێوەیە تەسبیتەکرێت. بەڕێزان، ئەگەر ئەمە تەختە بوو، مقەبا بوو، عەفوەن، ئەگەر تەختەی تایبەت بوو، بەم شێوەیە تەختەیەک بە هەمان شێوە لە ژێر دەستی دانرێتەوە و تەسبیتەکرێتەوە لەسەری، بەمان شێوە بەسرێتەوە. یان ئەگەر splint ی پزیشکیمان هەبوو، بەم شێوەیە لە ناو لە پێوە بۆ سەرەوە بەم شێوەیە تەسبیتیەکەین. ئێستا بەڕێزان، بەم شێوەیە bandage ەکە لە ناودەستیەوە دەست پێەکەین. ئەگەر bandage نەبوو، توانی سەرپۆشێک یا هەر یان بۆینباخ یا پشتێن، هەر شتێکی کە بێت لە جیاتی، هەر قوماشەی کە بێت لە جیاتی bandage ا بەکاری بێنی، بەو شێوەیە بەڕێزان. ئەبەسرێتەوە لەبەرەوەی تەزبیت بێت شوێنەکە ئازاری کەم بێت، دڵنەوای بەردەوامیش گرنگترین شتە لەو کاتەیە. بەم شێوەیە یان بە قەیدێک ئەینوسێنی پێکەوە یان بە پلاستەرێک بەم شێوەیە کۆتایی ئێسکەکینەکە ئێسکەکە بە splint ەکەوە بەم شێوەیە. ئەمە لە بۆکسە فریاگوزارە سەرەتایەکانە کە باسمان کرد زۆر گرنگە هەبێت، یان ئەگەر لە جیاتی ئەمە ئەگەر ئەمە نەبوو بەم شێوەیە تەزبیت دەکرێتەوە، لەژێر دەستیەوە گیرێت بەمێوە ئەبسرێتەوە بە ملیەوە بەم شێوەیە. لێرە هەڵەفەیەکی سووکی لێیت زۆر تون نەبێ و جێگیرەکەی بەم شێوە وەرەزان بەم شێوەیە تۆزێک بەرز لە چاو ئاستی دڵ ئەگیرێت، لەبەرەوەی ئەو ئاوساوەی کە لێرەیە خوێنی تیا گیرساوەتەوە یان بەهۆی بچڕانی ملولەکانی خوێن لەو شوێنە ئاوسان توش بووە، ئاوسانەکەی زۆر زۆرە بێ ناوێ بەی شێوە دەستی لێبەی کە تۆزێ بەرز لە چاو ئاستی دڵ ڕاتگرت، تەوژمی خوێنەکە وردە وردە بەرەو خواریەتەوە. کە تەوژمی خوێنەکە بەرەو خوار هاتەوە ئەو ئاوساوێ کەمە بێتەوە و لەم کاتەیە تۆ ئەتوانیت پەیوەندی بکەیت بە 122ەوە فریاگوزاری خێرا کە بێن بەهاناتەوە یان ڕاستەوخۆ بگەنرێتە نزیکترین بنکەی تەندروستی. بەڕێزان ئەمە ئەگەر کەسێک بوتمان ئەگەر دەستی بشکێت بەو شێوە یا قاچ یەک حسابی بۆ کرێت کە تەسبیتکردنە بە مادەیەکی ڕەق یان splint یان کە باسمان کرد تەختە یان مخەبا. وهەروەها ئەمە بۆ قۆڵەکان. ئەگەر بۆ پەنجەکان بێت بەڕێزان، ئەگەر پەنجە بێت، ئەگەر بۆ نمونە ئەم پەنجە تووشی شکاوی هات، وتمان شین و مۆرە بێت و فرمان لە دەست هەیە، ئازارێکی زۆر زۆری هەیە، لەم کاتایە چێکەی تۆ دوو پەنجە، ئەم پەنجە بێ بۆ نمونە دوو پەنجەی کە ئێنیت بۆ هاوکاری بەو شێوەیە بە سێ پەنجە شکاوەکە کات ناوڕاستی دوو پەنجەوە و دوایەوە بە bandage ێک ئەپێچرێتەوە. یان ئەگەر یەک پەنجە بوو بەڕێزان وات نەکرد بە splint ێک یا بە دوو مقەبا یا بە دوو پارچە تەختە یا splint ی تایبەت بۆوە بەم شێوەیە لە پەنجەکە ئەکرێت و تەزبیت ئەکرێت و بە لەفافی تایبەت ئەبەسرێتەوە لێرەیە بەم شێوەیە بە لەفافێک یان بە bandage ێک ئەو شوێنە ئەبەسرێتەوە بەو شێوەیە. وتمان سوودی تەزبیتکردن لە شکاویە ئەوەیە کە شوێنەکە شوێنی شکاویەکە بە جێگیری هێڵینەوە تا گەێنێتە خەسەخانە و کەسی پسپۆر. لەبەرەوەی ئەگەر وتمان لێخشاوی زیاتر لە بینی شکاویەکە ڕووبات دوایی لە گرتنەوەی دەسەکەیە لارە گیرێتەوە، ینی تۆزێک گۆجی پێوە دیارە بێت لارە گیرێتەوە، ئەبێ بەم شێوە تەزبیت بکرێ. ئاهەم کەمکردنەوەی ئازار و یارمەتیدانشە بۆ چاکبوونەوەی کەسەکە تا گەێنێتە نزیکترین بنکەی تەندروستی. بەڕێزان ئەوەتان لەبیر نەچێت ئەبێ دڵنەواییکردنی حاڵەتی کتوبڕ و نەخوازە وەکو شکاوی و خوێن بەربوون و چەنە حاڵەتی کە پێویستیان بە دڵنەواییکردن هەیە لە ڕووی سایکۆلۆژیە لە ڕووی دەروونیەوە نابێ ڕاگیرێ و دڵنەوایی بەردەوام بکرێت تا گەێنرێتە نزیکترین بنکەی تەندروستی. تێبینێکی گرنگی کەش لەوایە کە تۆ نابێت بە هیچ شێوەیەک ئەم bandage ە لێرە ئەگەر لە دەسەکە بەستت یا لە قاچ بەستت نابێت بە هیچ شێوەیەک بە شێوەیەکی توند بێ کە خوێنی پێویست نەڕا بۆ بەشێک بەشەکەی ئەو بەشەی شکاوی کە لە حاڵەکاتی شکاوەکە تووشی بوو ئەبێ نەبزی بۆ بگیرێت، یان بۆ نمونە لێدانی دڵ بگیرێت لە سەروی شوێنی شکاوەکەوە لێدانی دڵە گیرێت، ئایا بزانی لێدانی دڵ هەیە یان شین و مۆر نەبێتەوە ئەو شوێنەی کە بەستومان ئەبێ ئەو کاتە گەر شین و مۆر بۆ لێدانی دڵ نەبوو تۆزێک شلەکەینەوە، بەڵام بە هیچ شێوەیەک دەست لە شوێنی شکاوەکە نادرێت. بەڕێزان ئەم نمایشانە تایبەت و بە تەسبیتکردنی شوێنێک ئەگەر شکا بێت. هیوادارم هەموو لایەکتان تەندروستیتان باش بێت و هیچ پێویستیەکتان بە فریاگوزاری سەرەتایی نەبێت و هەر کاتێکیش پێویستان بە فریاگوزاری سەرەتایی هەبوو بوێرانە مامەڵەی لەگەڵا بکەن و کەمترین تەسحیە کەمترین زیان بە کەسی بەرامبەر و کەسانی نزیکت بگات. تا بەرنمەیەکی کە بەخواتانە سپێرم، خواتان لەگەڵ یەکە بینینەوە.